لە زەمەنی خۆیا وەکو زۆرێکی تر لە ئال و بەیتی پێغەمبەر صلی اللە علیە وسلم گیرۆدەی ڕافیزە بوو. ڕافیزە زۆر درۆیان بە دەمەوە ئەکرد، بۆیە ئیمامی ذەهەبی ئەفەرمێ ئەفەرمێ کذبت علیه الرافضە، ڕافیزەکان زۆر درۆیان بە دەمەوە ئەکرد، وأطروه بما لا يجوز، وە کارێکیان پێ کرد ئەوەندەیان گەورە کرد کۆمەڵە شتیان ئەوت کە دروست نەبوو لە حەقیا، وادعوا فیه العصمە، یان وەکو کەسێکی مەعصومە، وغلت فیه. وقد جعل اللە لکل شیء قدرا، زۆر غلویان کرد زیادەڕۆیان کردووە لە ئیمام ڕەزایە ئەفەرمێ لە کاتێکا کە هەموو شتێک سنوورێکی خۆی هەیە خوا قەدری بۆ هەموو شتەکان داناوە بەڵام ئەوان تەجاوزیان کرد هەندێ فرق دروست بوون ئیمام ڕەزایان بە خوا ئەزانی حەدیسی درۆیان زۆر بەدەم ئەم پیاوەوە یانی هەڵبەستووە بەتایبەتی شیعە ئەوەندە درۆیان بەدەمەوە هەڵبەستووە حەد و حیسابی نییە تەبعەن ئیمام ڕەزا کەوتە زەمەنێکەوە ئیتر فیتنەکان تەواو زۆریان هێنابوو، درۆ زۆر ئاسایی ئەکرا بەدەم پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم، بەدەم ئەسحابەوە، فیتنەکان زۆر گەورە بوون لە جیهانی ئیسلامیە، ئەمیش چەندین حەدیسیان گێڕاوەتەوە بە سەنەدی ئەم کە ئەم گێڕاوێتیەوە مەسەلەن لە باوکی لە باپیری هەتاوەکو ئیمامی حوسێن وهکذا، هەمووشیان حەدیسەکان درۆن و مەوضوعن. حەدیسی مەوضوع ئەو کەسەیە کە لە سەنەدەکەیا کەسێکی تۆمەتبار هەبێ بە درۆ. کەسێکی تۆمەتبار هەبێ بە درۆ، چ جای ئەوەی کە هەندێکیان هەر سەنەدەکەیان ئەسڵی نییە و لە هیچ مەسدەر و سەرچاوەیەکی ثابیتا باس نەکراوە. بە نموونە یەکێک لەو حەدیثانەی کە ئەیگێڕنەوە ئەڵێن وتوویەتی لە پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم گێڕاوێتیەوە کە ڕۆژی شەممە هی ئێمەیە، ڕۆژی یەکشەممە هی شیعە و جەماعەتەکەی ئێمەیە، ڕۆژی دووشەممە هی بەنی ئومەیەیە، ڕۆژی سێشەممە هی شیعە و جەماعەتی بەنی ئومەیەیە، ڕۆژی چوارشەممە هی بەنی عەباسە، ئالی عەباسە، پێنجشەممە هی شیعە و جەماعەتی ئەوە، ڕۆژی جومعەش موشتەرەکی هەموو موسڵمانانە. تویان هەموو ڕۆژەکان تەوزیعە، تەنها ڕۆژی جومعە هی عامەتی موسڵمانانە، ئیتر هەر ڕۆژێک لە ڕۆژەکان تەوزیع کراوە، ئەڵێن پێغەمبەر صلی اللە علیە وسلم ئاوای وتووە، بەڵام حەدیسەکە درۆیە بەدەم پێغەمبەرەوە، یان ئەحادیسی سەیر سەیر، مەسەلەن یەکێک لە حەدیثەکان ئەڵێ من اکل رمانە بقشرها انار اللە قلبه اربعین لیلە، ئەگەر کەسێک هەنارێ بخوا بە توێکڵەکەیەوە، ئەمە بۆ هەڵەوجەیی باشە، بەڵام حەدیسەکە درۆیە، ئەڵێ خوای گەورە 40 ڕۆژ دڵ و دەروونی ڕۆشن ئەکاتەوە، 40 شەو دڵ و دەروونی ڕۆشن ئەکاتەوە بە نووری ئیمان. ئەجا تەبعەن شیعە لە مەسەلەی حەدیس دروستکردنا ئەو سەریان دیار نییە. تەسەور کە یەعنی شتی وا ئەڵێن لە خوتەب و مینبەر و ئەمانەیان ئەگەر متابەعەیان بکەن یەعنی ئەگەر بێت و دیقەت بدەیت لە هەموو کتێبەکانی خۆشیانا بگەڕێت درۆی وا جێگەی نابێت هەمووی ئەخەنە پاڵی پێغەمبەر صلی الله علیه وسلم. یان باسی ئەوە کات کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموویەتی کاتێک کە ئیسرا و میعراجم پێکرا قەترەیە لە عارەقی من کەوتە سەر زەوی هەرچی گوڵی سەر زەویە لەوە ڕووە پێشتر گوڵ نەبوو لەسەر زەویە. زۆر لەم حەدیثانە کە لە عەقڵیشا جێگەی نابێتەوە چ جای ئەوەی کە مەسەلەن لە حەدیثی پێغەمبەرا صلی اللە علیە وسلم جێگەی بێتەوە. تەبعەن ئەوەندە زیادەڕەویان کرد بێ حەد و حیساب. تەسەور کەن دەعبەلەی خوزاعی شعرێکی بەسەر ئیمام ڕەضایە با بڵێن وتووە، ئەویش لە بەرامبەرا جوبەیەکی خۆی پێشکەشەکا، جوبەکە تەبعەن گرانبەهایە، ئەڵێ ئەهلی قوم هەر هەموو کۆبوونەوە ئەو جوبەیان بۆ ئیمام بە دیاری دروست کردبوو، ئەوەندەی پێ خۆش بوو شیعرەکە و ئەم کەسە، ئەڵێ جوبەکەی خۆی دایە. یەکسەر ئەهلی قوم بەمەیان زانی، ڕێگریان لەم کەسە کرد جوبەکەیان لێ سەند. دوایی گەڕایەوە هەرچی هاواری کرد کورە کاکە جوبەکەم بدەنەوە ئەوە هەدیەی ئیمامە بۆ من. ئەڵێ پارچە پارچەیان کرد، ئەوەندە زیادەڕەویان لە حەدی ئیمام ڕەزایا کرد، ئەڵێ پارچەیەکی بچووکیان دایەوە بە خۆی، 1000 دیناریشیان دایە وتیان بەس باسی مەکە. تەوزیعیان کرد بەسەر ئەهلی قوما هەریەکەی تۆزە تەنها لەبەرئەوەی ئیمام لەبەری کرد. زۆر زیادەڕەویان کردووە لە حەقی ئیمام ڕەزایا.